وابزانم لێرە وتت زینیشمان هەیە ئەیفرۆشین، جا ئەمەوێت بڕۆین بۆ ئەوێ سەیری بکەین زین زینەکان تۆ لە کوێوە ئەیهێنی و بە هەمان شێوە بۆ فرۆشتنەوەیە یاخودەوە تا هەر لەگەڵم ئەسپانەیە. ئەبینی تۆ دێ لای من ئەسپێک کڕی نیە؟ ئەرێ کە عەلیا کە ئەسپەکەم لای تۆ کڕیە حەزم لێ بە کەرس تۆ بە هەموو تۆ بیبەم، یعنی نەچم لە شوێنی تر بکەم بە کاملی بەم یەکسەر سواری سەر پشتی ئەسپەکە بم. ئازە لە بەوە ئەمە دینی ئەمە گەی سفارش لە زینەکە نەکەین لۆ خێرش نەبی هەر هەمان بی باشتر لە بە خەرکە لە بە خاتی طبعا ڕاستە. ئارێ وەڵا. ئەمەشیان عەرەبیە وەنیە؟ ئەوەش عەرەبیە، ئەوەش ئەمەی قەوسە. ئەوە ئەسپە بەس تەمەنی گچکەیە. پاکردنەوەی ئەم شوێنەشیان قورسە بە جدی. ئەرێ وەڵا، ئەرێ وەڵا. وەنیە؟ ئەرێ وەڵا. ئینجا کاک عەلی ئەمەوێت دواتر ئەگەر پێت خۆش بێ ئەمەوێت سەردانی دایکت بکەم کە یەکەم ئەسپ سواری ئەم گوندە بووە، حەز ئەکەم دایکیشت ببینم کە قسەی لەگەڵا بکەم، چونکە ناویم بیستووە کە یەکەم ئەسپ سواری ئافرەت بووە لە ئێرە. ئافرەت لەو ئاقوبانەی هیچ پیاوەچ نەیتوانێت شان لە شان ئەو بدا لە ڕووی سوارچاکی. دایکت ئەوە ئەبێ مامەی بووە بانگە بەسەر چاو. ئینجا حەزەکەم ئێستا من خۆم ناوێرم سەرکەوم. بە نسبەت ئەسپ و ماینی کوردی ئێستا تعلیمە کە لە پێش چاوی جەنابتان کردم ئەوە لە کوردیدا لە خینی کوردیدا لە هەموو خینەکدا نییە زیاتر لە خینی کوردیدا هەیە ئەو تعلیمێ ئەو دەست هەڵگرتنە ئەم شتە جوانەی کە ئێستا پیشانیدا ئەمە ئێستا لە کوردستان ئەگەر هەر فستیڤاڵێک بکرێ ئەبێ نازنی نازنیم شارەکە بکە لە بەوەی دەم شارەکە بکە چکە کوردیە تەعلیم دارە وراغی کوردی تەعلیم دار ئەوە مەعروفە لە نا بە تایبەت لە ئێران ئێستاش لە ناو کوردستانی خۆمان زۆر باوە خەلک زۆر مەرەق کردە سەر ئەم تەکنیکیە سەر ئەو تەکنیکی ئەو تەعلیمی ئەو کوردیە ئیشاڵا شتی باشترش دینین و وە پیشادن کە ئەسپی کوردی زیاتر بەناوبانگ کەین لە هەموو کوردستان. شتەکی جوان ئەکەین ان شاءاللە. بژی نازلی. گوڵ گوڵ. کاک عەلی ئینجا کە هاتین ئەم دیوەخانەت وتت دام ناوە ئاوا کە کۆبنەوە بۆ خۆتان بەس من سێری ئەم زینی ئەسپانەم کرد ئینجا ئەمەوێ بزانم ئەمانە لە کوێوە ئەهێنی تۆ؟ ئەمانە زینی کابۆیان پێ وترێ. زینی کابۆ؟ بەڵێ. نەعیەتی پێرن زینی کابۆی ئەمە لە ئێران دێنین شخصەکەی ناوی عیشمەتە لە ئێران زۆر بەناوبانگ و مەعروفە. بەڵێ. کە زینەکان کە دروست دەکا بە زەمان دروست دەکا 20 ساڵ بەکاری بێنێ هیچ لێ نایەت. کاک عەلی نوعیەتی ئەم زینانە چۆن بڵێی quality باش و خراپی هەیە؟ بەڵێ ئەوە نارم شخصێک هەیە لە ئێران بە ناوی عیشمەت بەخۆی بابەتی کابۆی گەلە زۆرە بەس ئەم شخصە بەناوبانگە quality ەکەی زۆر زۆر باشە چەرمەکەی لە چەرمی گا دروست دەکرێ. ها یعنی ئەو ئەوەی بەکار ئەهێنرێ بۆ دروستکردنی لە چەرمی گا. لە چەرمی گا دروست دەکرێ یعنی کابرا زۆر مسەیتەرە لەسەر مارەکەی خۆی بەبێ منەتە فرۆشی دەرێ 20 سار ئیشی پێ بکە. بۆ هیچی لێ نییە. کاک عەلی مەرجە ئەو زینانەی کە دروست دەکرێ هەر لە مەرج یان پێستی گابێ چەرمی گابێ یاخود ئەعتیادیە. ئەجا ئەخەر لەبەر چ دەرێم ناوی شەخسم هینا ناوی ئەو شەخسە بەس لە چەرمی گا دروست دەکا زۆر تایبەتە هیچی لێ نایە بەس هەیە تەقلیدی هەیە لەوە. بەڵێ. تەقلیدی لەوە هێستا ئەوە بە تەنیا بخۆی قیمەتەکەی 500 دلارە. بە تەنیا خۆی 500 دلارە یعنی نرخەکانیشان گرانە. چۆن هەشە لەمە هەیە بە 200 هەزار. بزانە جیاوازیەکەی لێرەدا زۆرە. ڕاستە. بەس ئەمە من 15 ساڵە هەیتم لەمە خۆم سواری پێکەم ئەوەی تازە لە ئەسپەکەی خۆم قەیم کرد ئەو 5 ساڵە سواری بۆ ئەکەم. تا ئێستاش هەر تازەیە یعنی هیچی نەیە. هیچی لێ نایە. شتەکەی fiberglass ەکەی زۆر دەرەجەیە کە ئیدی ئەشیاکەیت کەشی برێم چەرمەکەی هەمووی بە ئیشی دەستە. ئیشی دەستە. بە دەست دروستەکە ئا. حەق ئەو دریمن و قمام و شتەکەی هەمووی دەستە. تۆ ئەمانە فرۆشیتەوە هێناوتە لێرە بۆ فرۆشتنەوە؟ من چکە ئیشەکەی من کڕین و فرۆشتنی ئەسپ و ماینە معنی لازمە هەبێەوە. تۆ دێ لای من ئەرێ کاکە هاتم ئەسپێ بکڕم نیە حەزشم لێ هەر لای تۆ کەرەستەکەش هەبێ کە سواری پێ ئەکەم بە کاملی ئەمە بە کامل ئەشیاوەیە تۆ بەس سواری سە پشتی ئەسپەکە بی بە کاملی حازرە هەرچی هەیە هەمووی کاملە جازە لەبەرەوە من دینم ئەگەر لە بۆی ئیسفادەش نەبیتن هەر بەس لە بە ئەسپەکە دینم بۆی کابرا نەچ لە شوێنی دیکە خۆی ماندی کا بکرد لێرە بە کاملی بە ئەسپۆ بڕوە. ڕاستە کاک عەلی قیاساتی بۆ نمونە ئێستا ئەم زینانە بۆ منە لە ئەسپێکەوە بۆ ئەسپێکی تر جیاوازی هەیەیان هەر ستانداردە؟ ئەوان ئێستادا ئەوە هەمووی یەک قیاسە. یەک قیاسە لە بۆ هەموو ئەسپەکی دەبێتن کێشەی نییە لە هەموو ئەسپەکی دەبێت کێشەی نییە. هیچ کێشەیەکی نییە یانی ئەتوانێت بۆ هەموو ئەسپێک بەکاری بهێنێ. غەیری pony نەبی pony قەزەمەکان بەڵێ بەڵێ بەس بۆ قەزەمەکان نابێ. بۆ ئەوانە نابێ.